پیاوێک هاتە خزمەت حەسەنی بەسری. حەسەنی بەسری یەکێکە لە پیاوە وەلیە زۆر گەورەکان، لە ساڵی 21 هیجری لەدایک بووە و لە ساڵی 110 هیجری وەفاتی کردووە. لە مەسەلەی خواناسی و دینداری و تەزکیە و تەربیەیە وەکو قوتبی تەزکیە و تەربیە ئەوهایە. لە تابعینە دیارترین کەسێک کە باسەکانی تەزکیە و تەربیەی کردبێ ئەوە. ئەفەرمێ پیاوێک هاتە خزمەتی وتی ئەی هاوار دوعایەکی خێرمان بۆ بکە، زۆرمان بۆ هاتووە، باران نابارێ، مەڕوماڵاتمان هەمووی خەریکە ئەمرێ، دەغڵ و دارمان هەمووی وشک بوو. فەرمووی بڕۆ ئیستیغفاری زۆر کە، ئەستەغفیروڵڵای زۆر کە. کەسێکی تر هات وتی وەڵڵاهی خەڵک هەمووی خەریکی کار و کەسابەتە، من هەرچی ئەکەم هەر فەقیرم، لەوان زیاتر ڕائەکەم و هەر ئەو حاجانەی خۆم جێبەجێ ناکەم. فەرمووی بڕۆ ئیستیغفار کە و تەوبە بکە و ئەستەغفیروڵڵای زۆر کە. کەسێکی تر هات وتی مناڵمان نابێ، وتی ئیستیغفار کە و ئەستەغفیروڵڵا کە. کەسێک هات وتی وەڵاهی هەر سبحان اللە کچم ئەبێ کوڕم نابێ، وتی بڕۆ ئەستەغفیروڵڵا کە. ئەوانەی کە لە خزمەتیا دانیشتبوون وتیان ئەی حەسەن هەچ کەس هات تۆ وتت ئەستەغفیروڵڵا بکە. فەرمووی نەتان بینیوە رب العالمین لە قورئانا ئەفەرمێ فقلت استغفروا ربکم انه کان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم أنهارا. نوح عليه السلام ئەفەرمێ بە قەومەکەم وتووە ئیستیغفاری زۆر کەن، کورە ئەو لێ خۆش بێ و لێمان ئەبوورێ. ئەگەر ئیستیغفاری زۆر کەن ئاسمان بارانی خۆیتان بۆ ئەبارێنێ، رب العالمین ماڵ و سەروەت و سامان و ئەولادی زۆرتان ئەداتێ، ڕووبارەکانتان بۆ ئەتەقێنێ لە بن پێتانە. واتە کلیلی یەکەم بۆ تۆ لە ڕزق سواریتا لە ڕووی مەعنەویەوە بریتیە لەوەی کە ئەستەغفیروڵڵای زۆر کەی، بیکە بە پشکێک لە حەیاتی خۆت، لە ژیانی خۆت. تەبعەن ئێمە دوو جۆر عیبادەتمان هەیە، عیباداتێکمان هەیە موقەیەدە، عیبادەتێکمان هەیە موتڵەقە. عیبادەتی موتڵەق بە حەیاتی بیدعی تێ ناکەوێ. بە نموونە عیبادەتی موقەیەد، پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەمری پێکردووین لە دوای نوێژەکان 33 جار بڵێ سبحان اللە. تۆ ناتوانی بڵێی 34 جار ئەڵێم، ئەبێتە بیدعەت. بەڵام عیبادەتی موتڵەق مەیلی خۆتە چەنێک ئەکەی. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرمایشدا هاتووە هەموو ڕۆژێ 70 تا 100 جار ئەستەغفیروڵڵای کردووە. تۆ 2000 بکە، تۆ 10,000 کە، تۆ 100,000 کە، ئەوە ناکاتە بیدعەت. عیبادەتی موتڵەقە بە مەیلی خۆت چەنێ ئەکەی. پشکێ لە ئیستیغفار لە لای تۆ لە ناو دوکان و لە ناو کارتا ئەبێ، لە ناو ئیشەکەتا ئەستەغفیروڵڵای زۆر کە. گوناهێ عسیانێک هەیە کە ئەبێتە مانعی ڕزقی تۆ، بە ئەستەغفیروڵڵای زۆر دەرگاکانی ئاسمان بەسەر خۆتا بکەرەوە، ئەوە کلیلی یەکەمت.